بەهۆی ئەو شەپۆڵە بارانبارینەی لە شەوی ڕابردووە کە سنووری باڵەکەیەتی و قەزاکانی چۆمان و سۆران و ڕەوانندز و مێرگەسۆر و گوندەکانی ئەو سنوورەی گرتوتەوە بۆ ماوەی چەند سعاتێک ڕێگای گشتی هاملتۆن نێوان هەرێمی کوردستان و کۆماری ئیسلامیێران داخرا وێڕای تێکچوون ڕێگاکان و کەوتنی چەندان ستونی کارەبا و پچڕانی کارەبای نیشتیمانی تەواوی سنووری باڵەکەیەتی هاوکات زیانی زۆری بە ڕەز و باغی هاوڵاتیانی ئەو ناوچەیە کەوتووە. سەدام ماڵمان هەیە لە نزیک ڕووبارێ تا ئێستا دیواری پاڵپشتیان بۆ نەکراوە و لە ڕێگایە تا ئێستا کۆنکرێت لە زۆر شوێندانەدراوە تاکو ئێستا ڕێگاکان بەری نەکراوە مەش خەتەریاتێکی زۆری هەیە و گرینگە هاوڵاتیان لەو ڕۆژدا هاتووسیان کەم کەنەوە بەوەی چونکە هەموو ساڵێک لەو کاتەدا چەندین کەسمان ژیانی خۆی لەدەستداوە بەهۆی ئەو ڕووبارەوە ومێ دەکەم ئەم ڕووبارە نەبێتە مەینەتی بۆ ئەم هاوڵاتی و بۆ ئەم خەڵکە هیچ کاتە کۆکۆ ساڵ نەبووە بەخۆتە زانی یعنی لافاوەکە لەعەت بەدەرە شتوار نەبووە دەگەی ئەزا ئەگەر عقوبەت قەرە بۆ شکاتەوە دەناوەڵاییوە هەموو باڕوو ئەو شەپۆڵە بارانبارینە ژمارەیەک ڕووداو لەلایەن تیمەکانی بەرگری شارستانی سنوورەکە تۆمار کراوە بەهۆی بەرزبوونەوەی ئاو ڕووبارەکان تەرمی هاوڵاتیەک دۆزراوەتەوە لە سنووری ناحیەی خەلیفان هاوکات هەشت ڕووداوی لافا و دوو ڕووداوی لادانی ئۆتۆمبیل لە ڕێڕەوی خۆیان و بووە هۆی داخستنی ژمارەیەک ڕێگاوبانی سەرەکی و تێکدانی پرۆژەی ئاوی خواردنەوەی ژمارەیە گوند و پچرانی تەزووی کارەبای نیشتیمانی زۆربەی ئەو خەڵکانی کە تووشی زەرەرە بن لە هەبوونی ئەو لافاوە بە پێی ئەو ڕێنمای خانووەکانیان دروست نەکرد و زیاتر نزیک بوونەوە لە ڕووبارەکە بۆیە زۆر ساڵ هەیە تووشی ڕووداوی ناخۆشە بین لەوە و بەنسبەت دیواری پاڵپشتکە بۆ ئەو ڕووبارە بکرێن ئێمە وەکو حکومەت بەڕاستی ناتوانانی بە درێژایی 45 کیلۆمەتر بتوانین هەموو ڕووبارێک دیواری پاڵپشت بکەین بۆیە پێویستە تەنها بتوانین سێتەرە بکەین سەرەوەی کە هاوڵاتیان نەتوان بە زێدەڕۆی نزیک بنەوە لە ڕووبار و بە پێی ئەو ڕێنمایە خانووەکانیان دروست بکەین بۆ ئەوەی لە هەر حاڵەتێکی نەخوازوار تووشی هیچ ڕووداوێکی سروشتی نەبین. بە پێی ئامارەکانی هۆبەی کەشناسی ناوچەکە لە ماوەی 24 سەعاتی ڕابردوو لە سنووری باڵەکەیەتی و قەزاکانی سۆران و چۆمان و ڕەوانندز و مێرگەسۆر بە پێی جیاوازی ناوچەکان زیاتر لە 40 ملیم باران باریوە. تەکرای باران بارینیش لەم ساڵدا زیاتر لە 560 ملیم بووە کەچی لە ساڵی ڕابردوو تا ئەمڕۆ 1000 ملیم باران باری بوو. بەو پێی لە سنووری باڵەکەیەتی تا ئێستا هیچ پرۆژەیەک نێ بۆ کەمکردنەوەی مەترسی لە ئەگەری دروستبوونی لافاو. بۆیە لەگەڵ هەر بارانبارینێک و دروستبوونی لافاو مەترسی زۆر بۆ دانیشتوانی سنتەری قەزای چۆمان دروست دەکات. عوسمان کورسات نیوز باڵەکەیەتی.